تۆر بابەتەکانی ئەم بەیانییەمان ئەمڕۆ لەگەڵ هاوکارانم دوو تۆرمان بۆ ئامادەکردوون. تەوەری یەکەمیان تایبەتە بێ بە کردنەوەی خولی هاوینا بە تایبەتی لەلایەن پەیمانگاکانەوە بێ لەلایەن سەنتەرەکانەوە بێ بۆ مناڵان. ئێستا بینین مناڵێکی زۆر لەسەر شەقام، هەروەها لە شوێنە گشتیەکانە سەرقاڵی فرۆشتنیش مەکەن. ئەوەی کەوە زۆر جار پرسیاریەوەشان لێکەین هۆکار چییە بۆ ناچی بۆ خولێک، بۆ ناچیتە پەیمانگایەک، بۆی فێری زمان بی، فێری هونەرێک بی. یەکسەر وەکو هەمیشە وەکو گەورەکان وەڵامی واداتەوە قەیرانی دارایی بارگوزەرانی خەڵک وەکو پێویست نیە، بۆیە ئەوانیش هەست بە بەرپرسیارەتیە کەن و دەستیان کردووە بە کارکردن. ئەوەی ئێمە زۆر گرنگە ئەمڕۆ باسی لێ بکەین ئەوەیە کە ئەم خولانە چەند خولێک کراوەتەوە لە ناو شاری کەرکووکە. کۆمەڵێک پەیمانگا، کۆمەڵێک سەنتەر هەیە لە شارەکەیە هەوڵدەن کەوە مناڵ پێ بگێنن، چ لە بواری کۆمپیوتەر بێت، چ لە بواری زمان بێت، چ لە هەموو بوارەکانی تر بێت، چۆ لەوەی هەڵسوکەوت و فێربوونی ئەگەر چی وانەکانیش بێ خولێک بێت تایبەت بێ بە وانەکانیان لە وەرزی هاوینا. تەوەری دۆمی بەرنامەکەشمان باسکردنە لە ستایل لە ناو گەنجانە بە تایبەتی سەرچاکردن بێ یاخود دانانی ساکسوکە بێ یا هەر ستایلێکی کە بێ کە بە شێوازێکی مۆدێرن بێ. وە قسەکردن لەسەر تەوەری یەکەمی بەرنامەکەمان، پێم خۆشە سەرەتا بە خێراتنی میوانە بە ڕێزەکەم کەم کاگ ئەحمەد مۆفەق بەرپرسی جێبەجێکاری پرۆژەکان لە پەیمانگای فۆریوم. بەیانی دواش و زۆر بەخێر. بەیانی باش، زۆر سوپاسم کاک مەریوان جان. دەستخۆشی لێ کەم بۆ ئەو تەوەرە جوانە. خۆشحاڵم بەڕاستی کەناڵ کەرکووک لەو کەناڵانی کەوە هەمیشە خزمەتی جوانی بە شاری کەرکووک کردووە و بەرنامەی جوانی هەیە. دەستە خۆش بێ، بەخێر بێت. سوپاسەکەم. ئەگەر من سەرتا وەکو ناسنیشی کاک ئەحمەد خۆی دواتریش پەیمانگای فۆریوم. بەڵێ، من ناوم ئەحمەدە، بەرپرسی پرۆژەکانی پەیمانگای فۆریوم لە شاری کەرکووک کە بەشێکە لە چالاکیەکانی ڕێکخراوی IRDO. پەیمانگای فۆریوم لە شاری کەرکووک لە ساڵی 2009 دامەزراوە. هەروەک وتم چالاکیەکی ڕێکخراوی IRDO-یە کە لە ساڵی 2009 ئەو ڕێکخراوە هەستا بە دانانی ئەو پەیمانگایە. ئەویش لە دوای ئەوە هات کە خەڵکێکی زۆر پێویستی بەوە بوو کە دەچوو لە کۆمپانیا و ئەو شوێنانەی کە هەلی کاری لەدەست دەکەوێت، دەچوون کە ئەپلایان نەکرد و تەقدیمی ئەو پرۆگرامانەیان نەکرد و ئیشانیان نەکرد. یەکی لە مەرجەسەرەکانی ئەوە بوو کەوە زمانی ئینگلیزی بزانن. بۆیە ئەم ڕێکخراوە، ڕێکخراوی IRDO کە بەسەرپەرشی مامۆسا خالد، بەڕاستی مامۆسا خالدیش کاری جوانی پێشکەش کرد لە شاری کەرکووکە. دەستخۆشی لێ ئەکەین. دەستخۆشیە. ئەم پەیمانگایە دامەزرا بۆ ئەوەی ئەو خەڵکانە شوێنێک هەبێ کە بتوانن فێری زمانی ئینگلیزی لێ بن. ئەمە سەرەتایە بوو بۆ دروستکردنی پەیمانگاکە. بەڵام لە دواترا ئامانجی زۆری کرد مەبەست کە یەکێ لەوانە کردنەوەی خولی گەشەپێدانی مرۆیی بوو، خولی کۆمپیوتەر و زۆر شتی کە لە پەیمانگای فۆریوم دەستی پێکرد. لە ساڵی 2009 کە پەیمانگاکە دامەزرا، زیاد لە 1200 کەس ئەپلای کرد، تەقدیمی کرد بۆ پرۆگرامێک کە بۆ ماوەی 6 مانگ بێ بەرامبەر بوو. بەڵام بەهۆی ئەو هەلومەرجی کە لە پرۆژەکەیە هەبوو، توانرا تەنها 380 کەس وەرگیرێ لەو پرۆگرامەیە و بەشدار بێ، سودمەند بێ لە ئەو پرۆگرامەیە کە بۆ ماوەی 6 مانگ بێ بەرامبەر بوو. بەجدی یانی لە شاری کەرکووکە ڕێکخراوی زۆر هەیە. لە هەمان کاتدا ئەو ژمارە زۆری کەوە خەڵکانێک پێویستی پێیە گەشە بەخۆیدا تەتویرکە شتی تازە فێر بێ، خولی بۆ بکرێتەوە، ئەو ڕێکخراوانە ئەبێ چالاک بن، ئەبێ کە کاری باشتر بکەن. کار کراوە، زۆر شتی جوان کراوە، بەڵام زیاتر پێویستەکە. ئەویش ئەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک کە لە ئێستاە ڕاستی هەنێ هۆکار هەیە، ئەویش قەیرانی ئابووری و داراییە کەوا تەسیری کردووە لە شارەکە. سێرەکەی خەڵکانێک پارەی نییە کە بتوانێت مناڵەکی بەرێتە خولێکەوە بە پارە، ئەگەر کۆمپیوتەر بێ، ئەگەر ئینگلیزی بێ، یان هەر شتێکی کە بێ، مۆسیقا بێ. ئەو بارە ئابوورییە وای لەو خەڵکە کردووە کە نەتوانێت بەشدار بێ لە هەموو خولەکە. بۆیە پەیمانگای فۆریوم توانیویەتی کە هەنێ فەند وەرگرێت لە ڕێکخراوانی دەوڵەتەکانەوە کەوا خەڵک سودمەند بێ بۆ ئەوی بێ بەرامبەر بخوێنێ، یان بێ بەرامبەر خول ببینێ. ئەمە زۆر گرنگە کە بۆن لە ساڵی 2010 بە هەمان شێوە پرۆگرامێکی کە هات کە زیاد لە 100 کەس بورە 50 کەس بەشدار بوو لەو پرۆگرامەیە بێ بەرامبەر ماوەی دوو ساڵ. بەڵێ، لە کۆتاییشە هەمووی فێری زمان ئینگلیزی بوو. ڕاستە لە هەموو خولێکە سێرەکەی لایەنی باش و لایەنی خراپ هەیە، بەڵام لایەنە باشەکەی زۆر جار باشترە بێ، یانی زیاترە بێ لە لایەنەکەی کە خەڵکانە هەیە گرنگی نادا بە بابەتەکە، یان حەزی بە شتەکە نییە. ئەمەش بەرپرسیارەتی هەموو
تاکه لەم شارەیەکەوە بتوانێ مافەکانی منداڵ بدات چ لە خێزان و دەستپێ بکات لە باوک بیان لە دایک بێ بگاتە ئەوەی کەوە مامۆستا بیان هەر چ کەسێکی کە بێ باش یاگ ئەحمەد من ئەگەر بگەڕێمەوە سەر باسێکی ئەوەی کەوا مناڵ لە شاری کەرکووکە بینین ڕۆژانە بە شەقام و کوچۆ کۆڵانەکان تێپەڕین مناڵ هەیە ئاوفرۆشێ مناڵ هەیە کلێن سەفرۆشێ بەم گەرمایی هاوینە کابینین زۆر جارێمە بۆ شوێنێکی زۆر نزیک هەڵین گەرمایە کەچی مناڵ بە دوانزەی نیوەڕۆ یەکی نیوەڕۆ لەسەر شەقامەکان کلێن سەفرۆشێ یاخود ئاوفرۆشێ ئێوە چۆن توانی وتانە بەدەر لە کردنەوەی خول بەدەر لە ئەو شتانی کە باسمان لێوە کرد بتوانن مناڵان لە خۆ بگرن یاخود ڕێکخراوێک یاخود وەکو باسە لێوە کرد لایەنێکی پەیوەندیدار هاوکارتان بێ بتوانن ئەو مناڵانە بۆ لای خۆتان ڕاکێشن بەڵا بە تاکید ئەمە کێشەیەکی زۆر گەورەیە کە ئێستا ئەبینین خەڵکێکی زۆر کە مناڵەکان هێرێتە سەر شەقام و شۆستەکان کە شت بفرۆشەیان پاری پێوەرگرت لە خەڵک ئەمە کێخۆی لە خۆیە بەڵام بەرپرسیارەتەکە کە ڕێتەوە سەر هەموو تاکێک کە چۆن بتوانین ئەم کێشەیە چارەسەرکەین چارەسەرکردنی ئەم کێشەیە لەوەیە خۆی ئەبینێتەوە لە خێزانەوە دەست پێ ئەکا ڕاستە خێزان باری ئابووری تەواو نیە یان باری دارایی باش نییە بەڵام لە هەمان کاتدا ئەو منداڵە نابێت مافەکانی لێ زەوت بکرێ وەکو منداڵێ چونکە ئەگەر منداڵێ مافەکان لێ زەوت کرد ئەو مناڵە بە شێوەیەکی ناتەندروستانە پەروەردە ئەبێ لە دوا ڕۆژە کەسێکی باشی لێ دەرناچێت کەسێکی لێ دەرناچێت کە خزمەت کە ئەمەش وەکو ئێمە وەکو ڕێکخراوەکان توانراوە هەنێک کار بکرێ بەڵام هەر وەکو ئەوەی کە باسم کرد ڕێکخراوان و دەوڵەتەکان بەڕاستی ئەو فەندانەیان ئەو پرۆژانەی کە ئەینێرن تەقدیم ئەکرێ هەلو مەرجی خۆی هەیە یان چەند خاڵێک هەیە ئەبێ موقەیەت بپێوی بۆ نمونە هەر وەکو کە ئاماژەم پێکرد لە سەرەتایە ئێمە لە ساڵی 2009 کە پرۆگرامی یەکەمی پەیمانگەی فۆری دەستی پێکرد زیاد لە 1000 و ئەوەنە خەڵکە تەقدیمی کرد تەنها 300 کەس وەرگیرا ئەمەش تۆ ناتوانی ئەو هەموو ژمارە زۆرە وەرگری لێ کاتێکا کە ئەو ڕێکخراوە نێودەوڵەتیە ئەوەنە مەجاری داوە بە تۆ کە بتوانی کارەکەی خۆت بکەی ئەمەش لە ئەگەرێتەوە بۆ چەند هۆکارە ئەو ڕێکخراوە لۆکەڵانەی کە لە شاری کەرکووکە هەیە بە پێی پێویست ئەبێ کار بکەن چونکە ڕێکخراوەکان ناتوانن بە تەنها کار بکەن لۆکەڵەکان ئەگەر ڕێکخراوێکی نێودەوڵەتی لە پشتی نەبێ فاندی نەکەیان دائمینەکە و سەپۆرتی نەکە ڕێکخراوە نێودەوڵەتەکانیش زیاتر ئەحتیمال دەکەن سەر ئەوەی کەوا کام ڕێکخراو چالاکە کاری جوان پێشکەشەکە بەڕاستی ئەگەر ڕێکخراوە لۆکەڵەکان ئیشی جوان و باش پێشکەش بکەن ڕێکخراوە نێودەوڵەتەکانیش فەندی باش و چاکتر ئەنێرن بۆ ڕێکخراوە لۆکەڵەکان بەڵێ ئەمە لەلایەکی کەوە ئەگەر بینە سەر ئەوەی کەوا بڵین بەرپرسیارەتی ئەو خەڵکی کەوا ئەچێت سەر شەقام و شۆستەکان شتە فرۆشێ ڕێکخراوەکان لێرەیە ڕۆڵی چی ئەبینن ڕۆڵی ئەوە ئەبینن چۆن بتوانن وا لەو خەڵکە بکەن هۆشداری بدەنە خەڵک کە ئەم شتە هەڵەیە یاخود هەر چۆنێ بێ هەر زروفێ بێ هەر کێشەیەک هەبێ لەو خێزانەیە ئەو مناڵە یەکەم کەسە بێ کە زەرەرمەند دەبێ تەنها نەک لە ڕووی ئەوەی کەوا مناڵەکە چێت سەر شۆستە و شەقامەکان شتە فرۆشێ بەڵکو زۆر جار سێرەکەی لە خێزانێک کە کێشەی دروست بێ مناڵ یەکەم زەرەرمەندە لەو بابەتەیە زۆر جار سێرەکەی کە ئەو خولانە ئەکرێتەوە بێ بەرامبەر یان خەڵک لە ڕێکخراوانی دەوڵەتەکانەوە کە دێ بۆ مناڵانەیان بۆ ئەو خەڵکانەیە کە بێ بەرامبەر بخوێنن یان خولێکی بێ بەرامبەر بەشدار بن بەهۆی قەیرانی داراییەوە بەهۆی باری ئابووریەوە سێرەکەی پاری ئەوی نییە کەوا بتوانێت هاتوچۆ بکا بچێ بە ئەو شوێنە ئەو خولە ببینێ یان ئەو دەورەیە بکا ئەمەش ئەگەرێتەوە سەرچاوەیەکی کە لە کێشەکان کە چۆن بتوانین چارەسەریکەین ئەبێ هۆشداری بدرێتە لە ڕێکخراوەکان کە ڕێکخراوەکان بەم کارە هەستن بتوانن کاری باشتر کەن بۆ ئەوەی ڕێکخراوانە و دەوڵەتەکان بتوانن شتی باشتر پێشکەش کەن زۆر باشە من ئەوەی کە بینیومانە خۆمان هەمومان درکی پێکەینەوەی کە جارنامەکانی مافی مرۆڤ هەروەها مافی مناڵانە کە زۆر جارێ ئەمە هەر خۆی لە خۆیە بۆ نمونە ڕێکخراوەکان خۆیان پشتگوێ خەن بۆ نمونەی سەر ڕێکخراوێک کە باسی لێ بکەی سەرەتای ئێمە لە شاری کەرکووکا بێ لە هەرێمی کورسان بێ لە خۆرەڵاتی ناوەڕاستا بێ زۆر جارێ جارنامەکانی مافی مناڵان پێشێل کراوە ئەوەی کە وای بینین هەر لە کوشتن و هەر لە بڕین و هەر لە شتانی کەوا مناڵان پێ ئاشنا کردووە ئەوەی کەوای بینین داعش هەروەها بەو شێوازی کە لە پێشترە مناڵی ڕاهێنا لەسەر هەندێشت بەڵام ئەوەی گرنگ بێ من لە شاری کەرکووکە بۆ نمونە
منال پارێزمان هەیە بۆ نمونە سەنتەری پێشووتر سەنتەرمان هەبووە کە لە قەیرانی دارایی نەبووە پارەیەکی باش هاتووەتە دەستیەوە ئێستا ئامادە نییە لە بەرامبەر ئەوەی کە بە پێشووە پارەیەکی باشی وەرگرتووە پارەیەکی خزمەتی باش کراوە لە پای ئەوەی مناڵ شتێ پێشکەشی مناڵانکە لە ئێستا کە قەیرانی دارایی ئاوڕێک لە مناڵان ناداتەوە من باسێک لە سەنتەرەکەی بەڕێستان بکەم بۆ ئەوەی کەوا جارنامەکانی جارنامە جیهانیەکان بۆ نمونە کۆمەڵێک جارنامە هەیە لە مافەکانی مناڵە ئێوە چۆن توانیتانە ئەو کەسانی کە دێنە سەنتەرەکەیەوە وەکو ئێستاش بۆ نمونە پاکێجەکەتان زیاتر بۆ مناڵانە چۆن توانیتانە ئاشنایان بکەن بە مافەکانی مناڵان خۆیان بۆی بە هاوڵەکانیان بڵێن بە مناڵانی برادەریانە هاوڕێیان بڵێن بە تاکید هەر وەکو کە جەنابە باسی کرد ئەو بەندە نێودەوڵەتیانی کە لەوە لە مافی مرۆڤا هەیە لە هیومن رایتسا هەیە کە لەوانە ئۆڵ هیومن بینگس ئار بۆن فری ئەند ئیکوەڵ کە هەموو کەسێ کە لە دایکە بێ بە ئازادی و بەسەربەستی دێتە دنیا و بە ئازادی ئەژێ بەڵام بەڕاستی لە شاری کەرکووکا سێرەکەی زۆر حاڵەت هەبووە کە باوکی ژنی دووەمی هەناوە سێرەکی مناڵەکەی تەعزیب دراوە یان ئەشکەنجە و ئازاد دراوە سەنتەری فۆریو کە ئێمە هەدەفەکەمان و ئامانجمان ئەوەیەکەوە خزمەتی مناڵان کەین ئەو مناڵە چۆن بتوانین پەروەردەیکەین پەروەردەیەکی تەندروست کە بەیانی ببێتە ئەندازیارێکی تەندروست ببێتە دکتۆرێکی باش ببێتە کەسێک کە خزمەتی شارەکەی خۆی کە هەر وەکو ئاماژەمان پێدا لە پەیمانگەی فۆریو کە بەشێکە لە ڕێکخراوەکە بەرنامەی زۆر هەبووە لە ساڵی 2009 کە پرۆگرامی ئاکسس فەندێ بۆ لە ئەو پرۆگرامانی کەوا لە پەیمانگەی فۆریو جێبەجێکراوە زیاتر لە 50 کەس بێبەرامبەر خوێندێتی فێری زمانی ئینگلیزی بۆکەوە خۆم یەکێکم لەو کەسانی کە بەژارم لەو سەردەمەیە هەموو ئەو کەسانە توانیویانە بگەنە شوێنی باش بکەنە شوێنی ئەو شوێنی کە مەبەستیان و ئامانجیانە بۆ نمونە یەکێ لەو کەسانی کەوا لە پەیمانگای فۆریو ئێسا تەواوی کرد و خولەکانی بینی توانیتی گروپی بکاتەوە کە خەڵک بەرێ بۆ هندستان و ڤیزە و ئەو تەرجمە و ئەو هەمووشانی بۆ ڕێخا لەوێ کە ئەو خەڵکانی کە نەخۆشن بۆ چارەمەبەستی چارەسەرکردن یان سێرەکەی ئەوە منداڵێکە کە ئەو پەروەردە دراو گەورە بوو ئەو شتە لە مێشکی چەسپا کە یارمەتی خەڵک داتەوە لە نووسم باسێکی بەرهەمی فۆریو بکەم کە چی بەرهەمێناوە منە مێ ئاماژە بۆ بکەم کە بەڕێستان کە پێشووتر خۆتان لەوێ وەکو فێرخوازێک لە سەنتەری فۆریو بوونە لە ساڵی چەند کە 2009 دەستی پێکرد 2010 من دەسم پێکرد لەوێ لەوێ دەست پێکرد دواتر هەر بەهۆی ئەوەی کەوا توانیت فێری زمان بیت و چالاکیت هەبێ ئێستا بەرپرسی پرۆژەکانی پێم وابێ لەوێ یعنی نمونە زۆرە لەوێ لە سەنتەری فۆریۆ خەڵک پێگەیشت بێ وەکوی کەوا لە مناڵی ئەو چوێتە ئەو سەنتەرە دواتر توانیوێتی لە ڕێگای ئەم فۆریو لە ڕێگای ئەم پرۆژانی کە هەیەتی بتوانێت بگا بە ئامانجێکانی بچێت دەست لەسەر پێی خۆی بوەستێ من ئەگەر بچمەوە سەر ئەوەی کەوا لە خولەکانی ئێستا حاڵی حاضر فۆریۆ چەند خوێندکار لەوێ یان فێرخواز لەوێ بەشدارن بەڵە ئێستا لەم کاتەیە نزیکەی 200 کەس 200 فێرخواز 200 خوێندکار بەشدار لە خولەکانمانە بێبەرامبەر کە ڕەچاوی باری داراییتان ڕەچاوی باری دارایی و ئەو کەسانە کە دێن تەنانەت لەگەڵ ئەوەیە پاریان درێتە بۆ هاتوچۆ یعنی ڕۆژی شتێکی کەمیان یارمەتی ئەدرێت پاریان درێتە بۆی کەوا هاتوچۆی پێ بکەن لەگەڵ ئەوەیە کە زیاتر لە 150 کەس بە مەبلەغێکی زۆر کەم کە نەتواندرا هەمووی بێبەرامبەر بخوێنێ ئەو کەسانەش دیارە ئێمە ڕەچاوی ئەوە کرا سێرەکەی لە ئینتەرڤیوەکەیە بۆ نمونە ئینتەرڤیو ئەو کەسانە ئەکەین کە دێن لەوێ بەژاری خولەکان بن سێری باری ئابووری ئەو خوێندکارە ئەکەین بزانین باری ئابووری چەندێکە چۆن ئەتوانێ مەبلەغێکی زۆر کەم کە بۆ تەنها بۆ مەنهەج و شتی زۆر سەرەتایی کە لێیان وەرەگیرە ئەو خولانە کە ئەکرێتەوە ئێستا لێرە جگە لەوەی کەوا خولێکمان هەیە بۆ خەڵکی ئاوارە ئەو مناڵانەی کە هاتوونە لە شارەکانی کە کێشەی تیایە وەکو خۆتان ئاگادارن ئەو مناڵانە زیاتر ئەچن سەر شەقام و شوێنە گشتیەکان کە شتە فرۆشنیان ئیشەکەن زیاتر بۆ ئەوانش ئەو خولێکی بەبەرامبەرمان هەیە کە ئێستا حالیان ئەو 100 کەس لەو ئاوارانە ئەخوێنن بەڵام هەر وەک وتم ئەگەرم بۆ سەرەتا کە ئێمە ناتوانین تەختەی ئەو هەموو ژمارەیە بکەین لە شاری کەرکووکە بەڕاستی ئەمە کاری ئەوێ هیلابوونی و ماندووبوونی ئەوێ سەپۆرتی ئەوێ لە ڕێکخراوە نێودەوڵەتەکانەوە لە ڕێکخراوەکانی ترەوە کە لە شاری کەرکووکا ئیشەکەن هەر وەکو جەناب ئاماژە پێکرد کە وتت ڕێکخراوێکی زۆر هەبوو وەکو منداڵ پارێز و سەید سولرن یان
چون رخراوی زۆر هەبوو کە کاری کرو لەسەر مافەکانی مناڵ و مافەکانی مرۆڤ و ئەم بابەتانە، بەڵام لە ئێستایە کە باری دارایی خراپە، ئەم ڕێکخراوانە پشتگوێی ئەو بابەتانە کردو و بە پێی پێویست نەچوونە بە هانای مناڵانەوە. ئەمەش ئەگەڕێتەوە بۆ چەند خاڵە، یەکێ لەوانە کە ئەو کەسانی لەو ڕێکخراوانەیە ئیشەکەن ئەبێ بیر و بڕوایەکی وایان هەبێ کە بیر و بڕوای ڤۆلۆنتیێری بێ کە بە بەخۆبەخشی ئیشکەن، تەنها ئەوە نەبێ ئامانجی سەرەکی مقابلێ بێ یان شتێ بێ کە خۆی سوودی لێبێنێ. ڕاستە لە هەموو کارەکە خۆت سوود ببینی، سەرەتا لە دواییشا خەڵک سوود لێ ببینێ. ئەمە زۆر شتێک گرینگە لە کاری ڕێکخراوەیی و لە کاری گەشەپێدانی مرۆیی. بەڵێ، ئەوەی گرنگ بێکەوە بەشی بژێوی ژیانی خۆت، نەک تەنها هەوڵەتەوە بێ کۆکردنەوەی سامان و داهات بێت، چونکە تۆ ئەرکێکت پێ ئەسپێرێ لە ئێستایە. من زۆر جار زۆر نمونە هەیە، پێم خۆش بوو دەروون ناسێکیش لێرە بێ کە باسی ئەوە بکا کاردانەوەی مناڵ کە ئێستا لەسەر شەقام کارەکە، بەڵام بەداخەوە نەمانتوانی ئامادەکاری بۆ بکەین. من لەم چەند ڕۆژی ڕابردووە ویستم گرتەیەک لەگەڵ دوو مناڵە تۆمارکەم لە شاری کەرکووکە. دوو مناڵەی چیان تەمەنیان ئیشکیان پرسیم، تەمەنە چەندێکە 12 ساڵ، برا گەورەکەی 13 ساڵ بوو کە چووم بۆ دوکانێکی مریشک فرۆشتن بوو. ئەم دوو مناڵە هەردووشیان خۆیان هەڵەسان بە ئەوەی کەوە هەم مریشکەکان سەرەبڕی، ئەین تۆ تەمەنی 12 ساڵ بێ هەڵسێ سەربڕینی مریشکێک، دواتر پاکیە کرد و دواتر ئامادەیە کرد و ئینجای دایە دەستیم وایم بڵی کۆمەڵی خەڵک بووین، وەکو ئەوی کە من ئێستا لەوانەیەک بتوانم مریشکە سەر، بەڵام لە ڕووی ئەوی کەوە لەوان ناڕەحەت بم، ئیشی من نییە. جا نەخوازەڵە مناڵێکی بچوو کە ئیشی ئەو نییە لە پشوویەکە هەڵەسێ بە سەربڕینی مریشکێک، دواتر پاکیەکات و لەوانەیە مە گەورە بێت چ کاردانەوەیکی لەسەری هەبێ. ئەوەشی کە من زۆر تێبینیم کرد، یعنی بەلامەوە زۆر سەیر بوو، ئێمە کە کەسێکی گەورە ئەبینین کاتێ مریش سەرەبڕە چەقۆکە تیژەکە، بەڵام ئەو مناڵە کە بینیم چەقۆیەکی زۆر کول بەدەستی و پێم و چەقۆیە کولە، وتی گوێ مە دەرێ ئاساییە بە چەقۆیەکی کول ئەو بریشکەی سەربڕی. یعنی بەڕاستی سەیرم کردوتم ئەبێ ئەمە لە داهاتووە، ئەگەر کەسێک نەبێ سەرزەنشتی کە ئەگەر کەسێک نەبێ دەستی بگرێ، ئەگەر کەسێک چی لێ دەرچێ مناڵە کاردانەوەی ئەمەی کە ئێستا ڕووە دابەستریەوە بێ لە داهاتووە چی بێ. من زۆرم پێ خۆشە بۆ گر کەسێکی دەروون ناز بە تایبەتی لە بواری مناڵانە لێرە بۆیە قسەمان لەگەڵ یابکردایە. هەروەها گرنگیم خولانەی کە وەکو پەیمانگاکەی بەڕێسانیا خۆ پەیمانگایەکی کە بیکاتەوە بن بابێم بۆ سەر پەیمانگاکەتان، سیستمی وەرگرتنەکەی ئێستا ئەگەر باسێکی لێەوە بکەین چۆنە؟ کاتەکانی بڵێن دەوامکردن لە سەنتەرەکەتانە چۆنە؟ پەیمانگاکە سیستەمی وەرگرتن و داوامکردنی پەیمانگاکەمان بەو شێوەیەکەوە مەسەن ئەو کوتابیە چون کاتی بۆ گونجێ بۆ نمونە ئێمە لە ڕۆژانی هەینی و شەمەیە خولی بێبەرامبەرەکەمان خسۆتە شەمە و هەینیەوە کە لە بەیانیانە سەد تە لە بەردەوامەکە لە ئێوارانیشا سەد خوێندکار بە هەمان شێوە بەردەوامەکە. ئەوە شتێکی جیاواز لەگەڵ خولەکانی کەیە کە لە ئۆفیسی ڕووناکی، چونکە ئێمە دوو ئۆفیسمان هەیە، یەکی لە ڕووناکیە ئەوەی کەیان لە شۆریجەیە، ئەوەی ئۆفیسی ڕووناکی وەکو وتم ئەو خەڵکانی کەوە وەرناگیرن لە خولە بێبەرامبەرەکەیە بە هەر چۆکارێ بێ، سەرەکی بە وەی ئەوەی باری ئابوریان باشترە یان سەرەکەی تەمەنەکەی شملی ناکە تەمەنی تێپەڕی کردووە لە مناڵی دەرچووە، یعنی بەو شێوەیە لەو خولانەیە بەشدارە بێ. ئەو خولانەی کە بە شتێکی زۆر کەم بەشدارە بێ ئەویان ئێوارانە بە تایبەتی و بەیانیانیش ئەوەی کەوە زۆر مناڵە کە سێرەکی تەمەنی 6 ساڵ و 7 ساڵ و ئەوانە لە بەیانیانە داوامەکە لە سەعات 9 بۆ 11 ئێستا پێم وابێ مناڵەکان لێ داوامەکەن. بە نسبەت سیستەم و وەرگرتنی تەلەبەوە، بە نسبەتی ئەوەی کە باسە کرد وتت لە دوکانی مریشک فرۆشیە کاری کردو، ئەوە بەڕاستی ئەوە هەمومان بەرپرسیارەتی ئەو مناڵە هەڵەگرین، بەیانی ئەگەر ئەوە کەسێکی تونڕەوی لێ دەرچێت ئەوە ڕەنگدانەوەیە بێت لە مێشکی ئەو منداڵەیە کە بەیانی تەنها فێری تونڕەوی و سەربڕین و ئەم شتانە بێ. بە جددی یانی مناڵ کەسێکە کە چۆن پەروەردەت کرد بەو شێوەیە هەڵەکێ بەو شێوەیە فێرە بێ، ئەگەر لە مناڵیەوە فێری ئەوەت کرد کەوا چۆن بڕای بەخۆی بێت، چۆن بتوانێ خۆی بەڕێوە بەرێت، چۆن بتوانێت ئەتیمات کە لەسەر خۆی، ئەمە زۆر گرنگە. تەنانەت تاجرێ یان بازرگانێ کە ئیشەکەی خۆیەکە بەرپرسیارە لەوەی کەوە ئەو منداڵە چۆن پەروەردە بکرێ، ئەمە چۆن وەکو ئەوەی کەوە ئەو شتانەی کە ئەیهێنێتە ناو وڵاتەکە و ناو شارەکەەوە چی دێنێ، ئەو بابەتانەی کە ئەیهێنێ بۆنم لە سێرەکی دەماچە هێنێ یان شتی تەرەقە و ئەم شتانە هێنێ، ئەو مناڵە فێری تونڕەوی ئەکا، باری دەرونی ئەو مناڵە بەرەو تێکچوونە چێ.
بەڵام لە هەما کادا ئەگەر بێت و زۆر شتی جوان و زۆر شتی چاکەیە بۆ فێرکردن کە ئەگەر بازرگانەکان بیهێن وە لەو زۆریش هەیە بەڵام حەزەکەین زیاتر بێ ئەو شتانی کەوە خراپەکەی زۆرترە وەکو دەماچە و تەرەقە ئەم شتانە کەمتر بێ و نەهێنرێ بەجدی ئەو شتانی کەوە فێرکاریە کە دێ بۆ مناڵان تایبەتە بە شتی فێرکردن وەکو زۆر زاسێرەکەی لە ئایپادا هەیە تەنها شت فێرەکە وەکو ئەتاری و ئەم یاریانە نییە کە لە هەیە ئەمە ئەرکی هەموو تاکێکە لە کۆمەڵگەیە کەوا بتوانێت مناڵ چۆن پەروەردەکرێت بۆ نمونە باوکێ لە ماڵەوە ئەگەر تونڕۆ بێ لەگەڵ مناڵەکەیە ئەو مناڵە ڕەنگدانەوەی تا دروستە بێ کەوا لە داهاتووە بە هەمان شێوە تونڕەوە بێ ئەو فکری لا دروستە بێ دەبێت وابێ کە ئەو مناڵە بانی کە گەورە ئەبێتەوە باوک بە هەمان شێوە مامەڵە ئەکاتەوە وە ئەزانێ ئەم شتەیە چونکە لە مناڵی ئەو شتە لە مێشکیا چەسپاوە یان دایکێ بە هەمان شێوە برا خوشک یان مامۆستایە بەڕاستی ئەرکی مامۆستا کە ئێمە خۆمان کارەکەمان ئەوەیە لە سنتەری فۆری و لە پەیماگای فۆری و مامۆستا ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە پەروەردەکردنی منداڵە ئەگەر مامۆستا بێت و لە قوتابخانە یان لەو سنتەرە یان لەو خۆلە یان لە هەر شوێنێکی کە دەرسەڵێتەوە وانە ئەڵێتەوە ئەگەر وا لەو مناڵە نەکا حەزی با خوێندن بێ و حەزی بەشتی ئەوانە بێ کە پەری پێدا و گەشەی پێدا ئەو مناڵە ڕقی لە ئەو قوتابخانە ئەبێ وەکو ئەبینی زۆر زاسێرەکەی مناڵ حەزی بە قوتابخانە نیە ناچێتەوە بۆ مەکتەب یان ناچێتەوە بۆ قوتابخانە ئەمە زۆر گرنگە بتوانین چۆن پەروەردەی ئەو مناڵەکەین کە باری دەرونی تێک نەچێ و ڕەنگدانەوەیەکی وا لە مێشک و دەرونیا بچەسپێکەوە ئەم ئەبێتە کەسێک سیقە و بڕای بەخۆی ئەبێ لە دوا ڕۆژا بتوانێت خزمەتی شار و گەلەکەی خۆی بکات لە هەما کادا خزمەتی خۆی بکات بێگومان دەستان خۆش بێ و سەرکەوتوو بن بەسپاس ئەمەوێ بزانم وەکوی کەوە توێژەری دەرونی لە پەیمانگەکەتانە هەیە بەتەکیت بۆ نمونە وانەیەکی لە هەفتەیەکە لە هەفتەیەکە ڕۆژێک وانێ بە مناڵان بڵێ بەتەکید ئەو بابەتە زۆر گرنگە لە ئێمە چونکە ئێمە تەنها ئەوە نییە مناڵەکە بێنین فێری زمانی ئینگلیزیەکە یان فێری کۆمپیوتەرێکی یان فێری ئەو بابەتێکی کە هەیە ئامانجا لەگەڵ ئەوەیە بۆ نمونە لە هەفتەی جارێکە یان لە مانگی جارێکی شابێ ئەگەر فریان نەکەوین سافەکەیان کارمەندەکان مەشغوڵ بن بوانەیەک ئەوترێتەوە کەوە ئەو کەسە گەشە بکە ئەو کەسە بتوانێت سیقە بەخۆی بکە باری و دەرونی بگەڕێنێتەوە سێرەکەی تەرجیحی ئەو کەسانە بکە بۆ خوێندن هانیاندا ئەمە بابەتێکی زۆر گرنگە لە پەیمانگاکەی ئێمەیە لە پەیمانگای فۆری کە باسی لەسەر ئەکرێ تەنانەت نەک هەر ئەوە زۆر زاسێرەکەی ئێمە وانەمان هەیە لەسەر کولتوری نەتەوەکان و کولتوری وڵاتانی تر کە چۆن لە وڵاتانی کە خەڵک پێشکەوتو مناڵ شتی باشەکە فکری جوانی هەیە و بەکارەهێنرێ بۆی ئەمەش چۆن لێ ئەو مناڵە تەرجیحکا بۆ ئەوەی بە هەمان شێوە کار بکا بەڵێ ئەو کولتور و شتانە ببینە کە خەڵک لە دەرەوە چی ئەکا ئەو ڤیدیۆیانی سێرەکەی بۆ نمونە ئێمە یەکێ لەوانەی کەوە خۆی زۆر کار لەسەر ئەوەکە بەڕێوەبەری گشتییە کە مامۆسا خالید لەسەرەکەی زۆر جار وانە ئەڵێتەوە بە مناڵەکان یان ئەو گەنجانەی کە لەوێ ئەخێنن باسی ئەویان بۆکا کە خەڵکانێک هەیە هەردوو دەسی نییە هەردوو قاچی نییە بەڵام لەگەڵ ئەو شا سەرکەوتوو بووە لە ژیانیا و چۆکی دانەداوە کە توانیوەتی بگاتە ئامانجەکانی ئەمە شتێکی زۆر گرنگە کە بووترێتەوە نەک تەنها لە پەیمانگا و سنتەرەکەی ئێمەیە بەڵکو لە هەموو قوتابخانەیەکە و لە هەموو پەیمانگا زۆرە لە شاری کەرکووکە بەڵام ئەوە گرنگە کام پەیمانگا بتوانێت کە ئەو منداڵە پەروەردەیەکی وا بکات بانی کەسێکی لە دەرچێ خزمەتکە باشە دەستان خۆش بێ دووبارە لە کۆتاییە ئەمێ بزانم هاوڵاتیانی شاری کەرکووک چۆن بەدەم بڵین ئەم بانگەوازی بە ڕێستانەوە دێ هەروەها داواکاریتان چییە ئەگەر بۆ لە مۆدوا خەڵکێکی زۆر ڕووتان تێبکە مناڵەکانیان بێنە سنتەری فۆری و یا پەیمانگای فۆری و چۆن پێشوازیان لێ یەکەن بەڵا بەتاکید ئێمە لە خزمەتی شاری کەرکووین هەردەم ئەوە پەیمانەکە کە دامانە کە خزمەتی شارەکەمان بکەین لە پێش ئەوەی کەوە خزمەتی خۆمان بکەین لەبەرەوەی هەموو کەس پێویستی بەوەیە کەوە شتێک پارەی دەستکەوێ و یان بژێوی ژیانی خۆی دەردا بەڵام لەوە گرنگتر ئەوەیە تۆ چۆن بتوانی خەڵکانی ئەوەت خۆشتر بێ یعنی ئەوە بنەمایە بێ بۆ دەست بەکاربوونت لە هەموو شوێنێ ڕاستی ئەو کەسانی کە دێنە فۆری و کە ئیشەکان سەرەتا بە خۆبەخشانە کارەکەن تا فەترەیە دوایی ئەتواندێ مەسەن ئینڤۆڤی کارەکە بکرێیان لە ستافەکەیە کارکە ئێمە حالیان ئەو پرۆگرامانی کە هەیە ئەو خەڵکانی کە دێنە ئەوێ زیاتر تەرکیزەکەینە ئەوەی کەوە
هر وکوتم باری درونی و باری آبوري او خلقه رچاو کرده بلان همه که تا او پروگرامانی که همانه براسی بشی او ناکه که همو خلق سودمن بیان همو خلق بجدار بیان من زور داوکاری لهمو رخراوکانه کم کاری جوان و باش پیشش کم طبعا او رخراوان و دولتیانه سری اواکن چه کاری باش پیشش کم با جاری که ابدیتی ایشگانه هم که تو پروژه که هم داته لأسای اما حاليا او خلقی که ده داوکاریم هیا که ده بتوانت بوچی هاتوا مبسی چیاد چون که سرکی زور جا خلقان اگ ده حزی خوی حزی ببابتا کنیا سرکی لما الله زوری لأکره یعن سرکی او خیزانه ده هزار تلفون ام شانه ده بوی کور جیره براسی امش حقی خویتی همو کسی حزکا سودمن بی حزکا فیر بی بلام رچای او خالانه بکره که هیا سو اسه بونمونه ایما او پروگرامی که پیشتر امسال دسی پیکر پیشتش مانک زیادر لا هزار کس اپلای کرد بو پروگراما که بلام توان را تنها صد کس ور جیره بله تنانت منال واحا بو اگریه یعنی براسی اما ازاری هی ایشی هی بو ایما سرطا که نتوانین او خالک هموی بجدار کن لپروگراما کن بله بلام اوش امینت ارکی رخراوکانی که پیمانگکانی که هاوکار بن بکارک هستم باشه دستان خوش بید دوباره و سه باره اویشی که اماجد بوی که لسنتر لپروژکانی پیمانگاکی برستان وکو برپرسی جوازی کاره ما هر لیو دست کوتی که اویشی اماجد بوی که پیشوی بین برنامه که و پیما به بروانامه اکش لوزارتی دروی امریکا بلا بتاکید هر لپیمانگای فوری و او برنامه بدسه نه و اواتسان خولک من کرد لقنسلی سفری درو نکرد و؟ سفری درو لدوزار دوانزه بوم رک کود که بچم بو امریکا لپروگرامی که نام دارد چو بلا هر با هوی امس پیمانگای او با هوی پیمانگای کاری زو من هبود لهمه کرده لهمه که شاهن ظروفی که حت پشکنه من توانی بجار من لو سفره دستان خوش بید من بوی امشتانم به ویر خسته و بوی بینران جوابیز بین بتوانم نالکانه بنیرن امجار خلانه بوی بتوانم که آینده چی گشن هبی روز زوز راست اما همیشه تشجیع یواک این که با منالان لین لخوان نکتا سر کوتو با بلام زوزو گرینگیش بجداری بکن لامجار خلانه که اکریت و لورزی هاوینه چوکا ورزی هاوینه بینین که منالان زو بزورین یعنی هیچ شتێک نییە لە پێشانەوەی کە بەس تەنها خەریکی یاریکردنن بەڵام وی زۆر گرنگ بێ لەم پرۆژانەیە بەشدار بێ لەم خولانەیە بەشدار بێ ئەمە دووبارە و سێ بارە زۆر زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ ئامادەبوونت کاگ ئەحمەد موفق بەرپرسی جێبەجێکاری پرۆژەکان لە پەیمانگای فۆریو بینەرانی عزیز لە تەوەری دووەمە ئەتانبینمەوە لەگەڵ گەنجان چۆن ستایلێکی مۆدێرنیان هەبێت لگل ما